بینەرانی خۆشەویستی بەرنامەی گۆشەی تەندروستی ئەم کاتە و هەموو کاتێکتان باش. سڵاوی خۆم و هاوکارانم لە ئەم بارنامەوە پێشکەشتانەکەم و هیوادارم کە لە هەر کوێ هەن سلامەت و لەش ساغ و دڵخۆش بن و خەریکی کار و ژیانی ڕۆژمەرەتان بن. لە بەرنامەی ئەم هەفتەی گۆشەی تەندروستیە بە تەوەجۆ بە نزیکبوونەوەی یەکی دسامبر ڕۆژی جەهانی مبارزە لەگەڵ نەخۆشین ئەیدز، بەرنامەی ئەم هەفتەمان تەرخان کردووە بۆ زانیاری زیاتر لەسەر ئەم نەخۆشینە. لە ساڵی 1988 میلادیەوە لە تەرەفی نەهادی یوئێنەوە ئەم ڕۆژە، یعنی ڕۆژی یەکی دەسامبر کە بەرابەرە لە تەکچواری ئازەر، دیاری کراوە بۆ ئەوەی کە لە هەموو دنیا لەسەر ئەم مەسئلە قسەی زیاتر بکرێ و ئەم نەخۆشینە کە هێشتا چارەسەرێکی بۆ نەدۆزراوەتەوە زیاتر بناسرێت. پەرەپێدانی زانیاری و ئاگاهی لەسەر نەخۆشینەکە و هەروەها کۆکردنەوەی پول و بودجە بۆ معالجەی نەخۆشەکان کە هەن لە وڵاتانی هەژارە و هەروەها بۆ تەحقیقات لەسەر نەخۆشین ئەیدز یەکێ لە ئەهدافێکە کە بۆ ئەم مەسەلە و ئەم ڕۆژە دیاری کراوە. دیارە یەکی دەسامبر هەموو کەسێ لە وڵاتانی مختلفی دنیا بە کڕینی یەک نەواریا ڕوبانی سوور کە نیشانەی مبارزە لە تەک نەخۆشی ئەیدز هەست لە سینەی خۆیانی ئەدەن، تەلاشەکەن کە جەلبی تەوەجۆی جەهانی بکەن لەسەر ئەم نەخۆشینە و هەروەها هەوڵ بدەن کە خەڵک ئاگەن زیاتر لە خۆیان بێ. من مەجموعان ئامارێک پتان پێشکەشەکەم ئەمشەو لە بەرنامەی ئەمجارەدا و هۆکانی تووشبوون بە نەخۆشینی ئەیدز و ڕێگە چارەکەیشی کە حەتی المەختوور ئینسان بەر بە پێشرەفتی نەخۆشینەکە بگرێ. لە سەرەتاوە ڤیرۆسێک بە ناوی HIV کە هیومان ئیمونۆ دیفێنسی ڤیرۆس هەست، یعنی ڤیرۆسێکە کە نوقسانی ئیمنی لە لەشی ئینسانە دروستەکە، ئەو ڤیرۆسە واردی بەدەنەوێت لە تەریقی خوێنەوە. ئەم ڤیرۆسە حەملا کاتە سلولەکانی بەدەن و لەوەیە وەختی واردی سلولەکانی بەدەن بوو تەقسیم ئەوێ. هەروەک ئەزانن ڤیرۆس خۆی قابلیەتی تەقسیم بوونی نییە و لە ناو لەشە، لە ناو هەستەی سلولە لە بەدەنی ئینسانە خۆی تەقسیمەکە. مدەتێکی طولانی تا ئەم ڤیرۆسە هەر لە بەدەنە هیچ عەلایەمێک لە تووشبوونی نەخۆشەکە بە نەخۆشینی HIV، یعنی لە کارکەفتنی سیستمی دفاعی بەدەن دیار نییە. تا وەختێک کە عەلایەمێک بروزەکە و ئەژن ئەم شەخسە تووشی ڤیرۆسی HIV بووە و ساڵها توو لە کێشێک کە بە تەواوی سیستمی دفاعی بەدەن لە کار بکەوێ و شەخس وەختی ئیتر سیستم دفاعی بەدەن، یعنی گلۆبولە سپیەکانی یا خڕۆکە سپیەکانی لەشی نەما بە سەرماخۆرگیەکی سادەش ممکنە بمرێ، ئەو کاتەسە کە ئیتر ئێژن ئەم فەردە دووچاری نەخۆشینی ئەیدز بووە. بەداخەوە پەرەسەندنی لەشفرۆشی و ئەرتباتی جەنسی لە تەک ئەفرادی متەعددا و لەشفرۆشان کە ئەم مشکلەیان هەیە کە ئەو کەسانەی کە کڕیار یا خەریداری سێکسن لە وەسایلی وەک کۆندۆم ئیستفادە ناکەن زیاتر هەن لە مەترسی تووش بوونە و وەختی ئەمان تووشە بن کەسانی تریشکتە کە ئەوانە ئەرتباتی جەنسی و سێکسیان ئەبێت تووشە بن و ئەوانیش بە شێوەیەکی تر لە ئەرتباتەکانی تریانە یا لە تەک ئەفرادی خانەوادەی خۆیانە یا لە تەک ژنانی ترە ئەم ڤیرۆسە منتەقلەکەن بە ئەفرادی ساڵم. هۆیەکی تر کە ئەم ڤیرۆسە بڵاو بێتەوە جگە لە ئەرتباتی جەنسی لە تەریقی سورەنگی ئالوودە و لە بینی مۆعتادانێکە هەست کە لە تەریقی تەزریقەوە دەرزی لە خۆیانەدەن. ئەم ڤیرۆسە هەر لە ناو خوێنە و وەختێک کەسێک ئیستفادەی لێ بکا و ڤیرۆسەکە لە خوێن یابێت سورەنگەکە ئالوودە بێ و شەخسی بعدی مۆعتادیش کە لەو کاتە کە نیازی هەست بە هێرۆئین یا مۆرفین یا هەر داروویەکی تر بیر لە سلامەتی یا بیر لەوە کە سورەنگەکە ئالوودەست ناکاتەوە، دەستڕەسیشی بە سورەنگی پاک نییە و لە سورەنگی کەسێکی ئالوودە ئیستفادەکە و بە تەریقی ئەو سورەنگەکە خوێنی پێوەیە ڤیرۆسەکەش واردی بەدەنی شەخسێکی ساڵمە بێ و لە تەریقی ئەو سورەنگەوە شەخس دووچاری HIV بێ. ئاماری تووشبوون لە دنیا یەکجار زۆرە. دیارە من دواتر بە ئامارێک ئیشارە کەم
بەداخەوە لە وڵاتانی ئەفریقاییە کە جزوی هەژارترین خەڵکی دنیان ئەو ئامارە زۆر زیاترە لە باقی نوخاتی دنیا لە وڵاتهای وەک چین و وڵاتی پرجەمیەتی هەند و نوخاتی لە ئاسیا ئەو نەخۆشینە زیاترە و هەژاری هۆیەکە کە لە مەراحلی ئەوەڵیە نەخۆشەکە یەک پێ نازانێت بچێتە پێی معالجەی خۆیەوە دوو ئمکانی ماڵی نیە بۆ کڕینی دارووەکان و لە واقع ترمزکردنی ئەو ڤیرووسە و بەوە بگرن کە سیستم بدەن و سیستم دفاعی بدەن بەکولی لە کار بکەوێت لە مناڵانە زۆرجار ئەم ڤیرووسە ئەبینرێت ڤیرووس دیارە مواردەکە ممکنە لە وەختی مناڵەکە هەلسکی دایکیە توش بێت یا لە وەختی زایمانە مناڵەکە لە وەختی کە بەند ناوکەکەیە بڕن ممکنە ئالوودە بێت ولی لە ئەغلەبی مواردە هەروە کە ئارزم کرد لە تەریقی رابطی جنسی لە تەریقی سرنگی ئالوودە و لە تەریقی ماچکردنەوە و لە شرایطەکە کە زەخمێک یا خراشێ لە موحیتی دەمی ئینسانی سالمە وجودی بێ و بۆزاق یا ئاوی دەم کە حاوی ئەو ڤیرووسە وەسە و لە مایعاتی بەدەنا وجودی ئەس ڤیرووسەکە واردی ئەو خراشە بێت و بچێتە ناو سیستمی خوێنی شەخسی سالم و ئەو کەسەش توش بێ لە یەکەم جار کە 1984 لە ئەمریکا متوەجێ بوون کە ئەم نەخۆشینە چیە و ڤیرووسەکەیان شناسایی کرد متوەجێ بوون لە تەیفێک پیاوانی میان ساڵە ئەم نەخۆشینهایەکی ڕێوی ئەگرن و ئەم نەخۆشانە وردە وردە حاڵیان بە حەدی خراپەکە لەسەر ئەو سەرماخۆردگی عادیە و یا عفونەتی ڕێو ئەمرن وەختێ تاحقیقاتیان کرد لەسەریان متوەجێ بوون کە ئەم تەیفە پیاوانی هەمجەنسگەران و لە تەریقی رابطی جنسیە و لە یەکترین توش بوون و شناختیان لە ئەم نەخۆشینە نەبووە لە کۆندۆم استفادەیان نەکردووە و ساڵها توولی کێشاوە تا بەدەنیان بگات ئەو حاڵەتەکە ئەو ڤیرووسە ئیتر بە تەواوی سیستم دفاعیان فەلەج بکات و تووشی نەخۆشینی HIV بووبوون کە بێ ئەوەی پێبزانن و دوای ئەوە کە نەخۆشینەکە شناسایی کریا دیارە لە ساڵی 85 و ئیتر 83-84 و لە دوونەوە HIV 1 و HIV 2 ئەو ڤیرووسانە شناسایی کران و لە ساڵی 88ەوە تەوەجوی جەهانی بە خەتەرناکبوونی ئەم نەخۆشینە بەهۆی ئەوەی کە دەرمان نەبوو بۆی جەلب بوو و لە سەرەتاکانی ساڵی 2000 حدودەن لە ساڵێکە 4 ملیۆن نەفەر تووشی ئەم نەخۆشینە بوو یعنی هەر ساڵ 4 ملیۆن نەفەر تازە بەو نەخۆشینانە ئێزافە بوو بە ئێعتبار هەیەکە لە ئیختیاری محققینان ڕیا بە پوڵ هەیەکە ئیختیساس دریا بە مەسئلە خۆشبەختانە تا حەدێ کۆنترۆل کراوە و ڕادەی تووشبوونی نەخۆشی تازە بەو نەخۆشینانە کەمی کردووە بۆ نمونە لە ساڵی 2012 میلادی 2.3 ملیۆن کەسی تازە بەم ڤیرووسە مبتەلا بووە لە مقایسە لە تەک ساڵی 2000 کە حدودی 4 ملیۆن زیاتر لە 3 ملیۆن و نیم نەفەر تووشبوو بوو ئەمە ڕێژەیەکی کەمتر و ڕادەیەکی کەمترە لە ئەمریکا حدودەن 4 ملیۆن نەفەر HIV مۆسبەتیان هەست یعنی وەختی ئازمایش خوێنەدەن و ئەیژن HIV مۆسبەت یعنی ئەو ڤیرووسە هەلە خوێنیانە کە لەم تعدادە 76 لە سەدیان پیاون کە 60%یان بەهۆی رابطی جنسی لەگەڵ پیاوی ترا کە تووشی ئەو ڤیرووسە بووە تووش بوون و 80%ی ئەو پیاوانە لە تەریقی موادی مخدری تەزریقی و تووش بوون و 11%یان لە تەریقی ژنێکەوە رابطی جنسی تەک ژنێکە تووش بوون باقی 23% یا 24%ەکە لە ئەمریکا کە ژنن 66%یان بەهۆی رابطی جنسی لە تەک پیاوێکەوە کە ناقلی ئەو ڤیرووسە بووە تووش بوون و 32%یان بەهۆی موادی مخدری تەزریقیەوە ئەم ڤیرووسە چۆتە بەدەنیان لە جنوب و شەرقی ئەفریقا و لە هێندا لە ئەمریکای جنوبیە و لە ئەغلەبی وڵاتەکانی ئاسیا و چینە شۆرەوی لە بینی 500,000 تا 1 ملیۆن نەفەر گیرۆدەی ئەم ڤیرووسەن و بە تەوج بە فەراوانی جەمعیەت دیارە لەوێش تعدادەکە زۆر هەلەسەرترەوە لە هەموو وڵاتەکانە مەراکز و شوێنهەیە دیاری کراوە کە بە تۆری خۆڕایی خەڵک مراجعی پێبکەن و لەوێ کۆمەک وەرگرن زانیاری وەرگرن ئازمایش خوێن بدەن و حەتا لە ئێرانە
دو برا بناوی برادرانی علایی یا برایانی علایی، یکیان بناوی کامیار، اویتریان بناوی عرش، مؤسسه کیا کلینیکی کی مسلسیان دانا بو زانیاری زیاتر بخلقتان و کمک با کسانی که مشکوکن با اوکا ام ویروس لبدنیان هیا. دیار ایران سکوت یکر بدنی را گرت لسر اوکا رای بگین اصلا ام نخوشینه لیران هس. یکم جار لسالی 1366 ل ایران کورکی 6 سالان که نخوشینی هموفیلی بو، یعنی خوینی به اسلام منعقد نابو وقت نخوشینی که مادرزادی که لکران فقط هست لطریقی فراوردی خوینی و که به اسلام ویتامین که نیه لبدن یعنی هم نالانا و وقت خوینیان به تزریق کردو مواد که حاوی بو لخلق بونی خوین لازم دین به منالا لطریقی سازمان انتقالی خوینی ایران و ام منالا یکم کسی بو که توشی ام نخوشی نبو و دیارا دو پرونده قضایش هر نم رابطه لنخوشینی هموفیلی چو دادگا و مرکزی انتقالی خوین و دولت ایران مسئول بون لقبال توش بونی او دو منالا که دواتر برحال حکومت ایشار دوا که اما پریسنده لناو خلکی ترا و حتی ام دوبرا که دو جایزه جهانیش یان بدو لبر و کار کن تحقیق کن یکی کن که کامیارا لدانشگاه هاروارد پژوهشگر و محقق بوا و استاد دانشگاه ایالتی نیویورک و کارشناسی بین المللی بهداشت و یکی لپای گزارانی او کلینیک مثلثی سا که با برگری لایدز لیران درست کرد یا ام دو برای نگرد خصی یعنی زندان و تیان اوه دجی حکومتن و لجهتی اوه سپاس گزار بن لوا که زنیاری و علم و آگاهی بر نام مردم داخل خصیان یعنی زندان و اثری اعتراضاتی خلق لناو ایران و پشتیبانی بین المللی دو احترام دوبرا آزاد کرن. یعنی اما شوی برخوردی حکومت بو و کسانی که تین علمیان و تخصصیان و دانشیان گرکیان بیخن اختیاری مردم و ایران گرکیا و صلاب هم جوره بر با علم بگری و پیوای اگر سری قضیه که دا پوشه اتوانه بدنگی لیبکات و خلق پینزنن. متاسفانه هل لبر او که مسئله سکس، مسئله روابطی جنسی و بلاو کردنوی زنیاری لسر مناسبات جنسی تابوا ایران زیاترین پیشرفتی بوا و خطری که لواقع شیوه گسترشی و شدتی گسترشی من خوشینه لیرانه به دلایلی مختلف. یکی به های معتاد پونی جوانان و هست که وقتی جوانان معتاد بن ل درزی یک تر استفاده کن و توجه ویژه خانواده کن و خودی افرادی که لشوی تزریقی با مواد مخدر استفاده کن زور زور لازمه. دیگر لولاتانی پیشکوتوها لبر اوی برگریب کن لمن خوشینانا سرنگی یک بار مصرفی پلاستیکی لاختیاری افرادی معتاد دانن و حتی شوی او که دواتر چیب کن با درزیانه چون کوی کن و تحویلی مراکزی کی بدن فیریانه کن لبر خاطر او خودی او سرنگ آلوده ممکنه اتفاقی لناو اشغال به و به شوی کسی تر توش بکن. بلام لیران لبر اوی بیدن یک ری لسر قضیه که و لپنادیوار و لکلاوه و لشونهای که زور زغی بهداشتی ها معتادین لدرزی یک تر سواده اکن هل لبش فریدن کسی ساغش ممکنه اگه لخوینی هل لبه درزی بچه بپایا حتی تزریقیش نکه لطریقی او سرنگ آلوده توش ببه. برحال اما مسئله که یکی تر لا احتیاط های که کسانی که ارتباط جنسی گرن لتا کسانی غیری ها و سری خوانا یا و که مجردن و رابطه جنسی گرن تا کسی که متاسفانه بازم راده لش فروشیش لیران به هوی هجاری زیادی کردوا و فرا کس او کسانی که سکس اسینن لکندوم استفاده نکن. اما خوی بوت باعث او که او جنانه که لش فروشن و توش بون ام نخوشینه منتقل کن به فردی کی ساق یا کسانی کن که نخوشینه کن هیا منتقل کن به فردی لش فروش کن لطریقی اویش و دوباره شیط نو خانواده کنی تر پیوانی کی زور هن که جنیشیان هیا ارتباط کن تک جنانی لش فروش ها و وقتی الو دابن به ویروس که تین و خانواده خوان و او نخوشینه منتقل کن به جنکی خوان، یعنی ام جنبه بی او ارتباطی کی تک کسی کی ترا گرت بی لگل مردکی خوی بو بلام لطریقی شخصی سال سوا الو دابوا. باشترین رگا بو اوی که برگری بکرگی لپرسندنی ام نخوشینه او اصل که لمدرسه کانا لدانشگاه کانا لخانواده کانا و
مراکزێکە کە تایبەتە بەوە کە ئاگاداری لە اختیاری جوانانە قرار بدەن وەکو وڵاتانی پێشکەوتوی ئەوروپایی بە مەحزەمە مناڵەوێتە 4-5 ساڵ مراجعە بکەن خۆیان بەو شوێنانەوە زانیاری لەسەر نەخۆشیەکانی نەخۆشیهای جنسی بە تەواوی بە تایبەت نەخۆشینی HIV و AIDS وەرگرن و تابوو نەبێ ئەم مەسەلە. خانەوادە بە کراوەیی لە تەک کوڕ و کچیا قسە بکات ئەگەر شەر مەکەن لە مەدرسە معلمینی پیا و لە تەک کوڕانە معلمینی ژن لە تەک کچانە زانیاری بدەن بە جوانان و پێش ئەوەی وەردی رابطەیەکی جنسی بن چ بە ئەزدواج چ بە شکلی خارج لە ئەزدواج ئەبێ هەردوو تەرەفەکە ئازمایشیان کردبێ و ئازمایشەکە نیشان بدات کە ئەم دوو فەردە ساغن ئەگەر نا ئەبێ لە کۆندۆم استفادە بکەن تا وەختێک ئەو ئازمایشە نەتیجە نیشاندا کە HIV منفین و ئەو ڤیرۆسە لە بەدەنی ئەفرادە وجودی نییە. و متاسفانە ملیۆنها مناڵ ئیسە لە وڵاتانی هەژارە هەن لە تەمەنی خوارەوە باکودایکیان بەهۆی ئەیدزەوە لەدەستداوە و لەوێش هیچ بیمەیەکی ئیجتیماعی نیە و ئەم مناڵانە ئەوێن هیچ 5-6 مناڵە مناڵی گەورە ناچارە لە خوشک و براچکۆلەکانی محافظەت بکە و بە شکل قەبیلەیی یا بە شێوەیەکی زۆر زۆر فەقیرانە و هەژاری و سوالکردن و کۆمناڵانی خیابان ئەم مناڵانە گەورە بن چ بەسا بڕێک لە مناڵانە خۆشیان هەر لە مناڵیەوە تووشی HIV بووبێت. تەسویرێک نیشانتانە دەین لێرە لەم تەسویرە نەخشەی دنیا ئەبینن لەم نەخشە بە ڕەنگەل مختلف دیاری کراوە کە لە کام کشوەرە ئاماری تووشبوونی خەڵک بە نەخۆشینی HIV و AIDS زیاترە و لە چ نوخاتێکە ڕادەی تووشبوون کەمترە بەخشەن بەهۆی کەمبوونی جەمعیەتەوە بەخشەن بەهۆی بەهداشت و ڕعایەتکردنی مەسائلی بەهداشتی لە فرە وڵاتە توانەویانە بەر بە ئەم نەخۆشینە بگرن و لە هەر کوێ ڕەنگە تیرەکان بنیان ببینێ دیارە تعدادی ئەو نەخۆشانە زیاترە و لە گۆشەیەکی نەخشەکێشە ئامارێکی چکۆلە هەیە کە نیشانەدا کە هەر ڕەنگێک چەند دەرسد یا چەند تعدادی تووشبووەکان چەندێکە لە هەر وڵاتێکی مشخصە. لە سایتگەل مختلف ئینتەرنێتیە بۆ بەرگریکردن بۆ شناسایی زیاتر بۆ ئاتلاتی زیاتر لەسەر شێوەی ڕەفتار لە تەک نەخۆشی ئەیدزا یا نەخۆشی HIV ئەتوانن زیاتر زانیاری وەرگرن و لە ڕایەتی بەهداشتی فەردی جیاکردنەوەی مسواک و خەمیردیان و وەسایلی بەهداشتی فەردەکە و ڕسیدگی بەوە کە داروی کۆنتترۆل کۆنەندە یا تۆرمۆز کۆنەندەی HIV مرتب بەم شەخسە بدرێت ئەتوانێت تووڵی عمری نەخۆشەکە زیاتر بکە و هەروەها فێری بکەن کە چۆن ڕەفتار بکە کە ئەترافیانی تووشی ئەو نەخۆشینە نەبن. دیارە چۆن دوونەوە ممکنە دوو نەفەر هەردووکیان ڤیرۆسەکە لە بەدەنیانە بێ ڕابطەی جنسیان بە یەکەوە بێ بەڵام هەر کامێکیان لە نەوەیەکیان ببێ بۆیە ئەو دوو فەردەش هەتا ئەبێ لە کۆندۆم استفادە بکەن و ممکنە هەر بازم ئەو دوو نەوە منتەقل بکەن بە یەکترین و نەخۆشینەکەیان شەدیدتر بێتەوە. لە ئێرانە 7 ئوستان جۆزوی پۆرخەتەرترین شارەکانی ئێرانن یەکێکیان مازەندەرانە یەکێکیان ئوستانی کرماشانە ئوستانی فارس یا مەرکەزی شیرازە ئوستانی هۆرمۆزگان خۆراسانی ڕەزەوی ئەسفەهان و تاران. ئەپیدمی ئەیدز لە ئێرانە بە شدت خەریکە پێشرەفتەکە و تا ئەوەڵی مهرمانگ زیاتر لە 27,000 نەفەر بە ئامارێکە بانگی ئیتلاعاتی وەزارەتی بەهداشت سەبتی کردووە تووشی ئەم نەخۆشینە بوون بەڵام خودی وەزارەتی بەهداشت وەزارەتخانەکە ئاماری واقعی حدودی 90,000 بەراورد دەکا و پێیان وایە کە بە زووی تا 120,000 نەفەر لە ئێرانە تووشی ئەم نەخۆشینە بن و 4,796 کەسیش لە فازی HIV تێپەڕ بوو و واردی فازی ئەیدز بوو بەداخەوە. لە هەروەها ئەم کەسانە کە تووش بوون لە ئێرانە تەمەنیان بینی 25 ساڵ تا 34 ساڵە و 11%یان ژن و 89%یان پیاون. فرەبوونەوەی مەراکزێ لە خۆراسان و قۆم و ئەغڵەبی شارە مەسەبیەکانە بۆ سێغەکردنی ژنان بووەتە کانگایەک بۆ پەرەسەندنی ئەم نەخۆشیە
لواقع لش فروشی کی قانونی و مذهبی که لزمانی حاکمیت امروزی ما هاتو تا کایوا اما اماری ایدز و اچ آی وی و توشپون و نخوشنی زیاد کردو چون لپال اوازان یاری بو اوی که شخص کن اگاین لخواین به نیا و فقط اصلاح کم کردنوی او هواسا و کنترولی او هواسا که لخیابان به اصلاح مزاحمت بو کچان درست نکن رگ حلیک بو که رژیم داینا و بو جنانی تنها و پیاوانی حتی هاو سردار که چند جنیان ممکنه ببه ولان بایان مجازه که سیغی موقت و عقدی موقتیان به لپال اما قصه نکردن لسر نخوشی نکه و بیدنگی کردن زور زور لطمی داوه لسلامتی جوانان دیاره مرحله گلی که فرده که توشیه به ارزم کرد متنوعه چوار مرحله هی توش بون که لمرحله اولا هیچ علامتی کنیه لمرحله دو ما ورده ورده حدوداً کمتر لده درصد وزنی نخوشه که کمکات لپیستا زخم و خارش و نراحتی گل پیستی و حالتی وک تبخال یا هرپس درسه به و افونت هایی که دستگاه تنفسی شخص که ممکنه بگری حتی توشبون به انواعی سرطان لمرحله سیوم وزن زیادتر لده درصد ده بزه اسحالی که لیک من زیادتر طولانی به یاویک لیک من زیادتر طولانی به و الدليل كشي معلوم نبي ولا نود ما بفرك يا يعني لك قال لك سبيد ورسب اما الشكي لا مراحل ك ك اتش اي في لقل خويا حياتي وسلي ريوي يعني سي كان تو شي نخشي نسلبن بتدريج افونتي بكتيريا بنموني للريا كان يا سي كان درسبه و توكسي بلازموزي مغز يعني نوعك مسموميتك كل مغز درسبت و دواتر هرپسی که سیمپلکس که لام او احشا و لدسکاگلی مختلفه درسه به لمری و برونش و ریا یا سیکانا نخوشین که تر درسه به و سپتیسمی سالمونلا و سلی خارج ریاوی و انسفالوپاتی و سرطانی مهاجمی دهانی رحم مرحله چوارمه که ایتر وقتی بدن کاملا ضعیف بوا ممکنه من خوشینانا فرد کلب هادر بینو لبینی بوا لمنالا نشا رشدیان دوچاری اشکالا به یاوکن و سپتیسمی یا افونتی خون اگرن و مننجیتی اوت کننده اگرن اما نا علایم که کلا نخوشکانا اگر انسان بیبینید ابی مراجعه بکا با دکتر و لمدرسه کنه ابی حتما زنیاری لسر مسئله زیاتر به من لبیر ملا تلویزیون ایران و جاری کن لخیابان مصاحبه یعنی که لتک چندین نفره و ایم پرسیلیان اچ ای وی چیه ایدز چیه تواوی او کسانه اصحاری به اطلاعی یعنی کرد و او کسانش که پیان وابوشتایی که زنن اطلاعاتی غلطی یعنی بو با یک کراو بون و آزادانه قصه کردن لسر امن خوشینه اتوانه خطرکانی گوش زد که به مردم و خلق فیری او ببین که چون خویان لطوش بون با نخوشینه بپارزن کم کردنوی ارتباطات جنسی محدود کردنوی به یک نفر و آزمایش کردن باشترین توصیه که پزشککان ایکن به خلق و هر وها اگر کسانی معتادن به مراکزی که دولتی سرنگ یک بار مصرف لاختیاری انا قرار بات و فیریان که دو استفاده و سرنگانه چون کوب کنه و چه ظرفهایی که و چون تحویلی مراکزی طیبتی بند با لبین برنی لرده دین کتایی برنامه امرو و امیدوارین که لهر که هن اگه تن سلامتی خودتان به و اگر کسانی لدور برتانه هن که لمترسی او ده هن که توشیم لخوشی نبن زنیاریان پی بدن و تشویقیان کن که لسایت انترنتی کن استفاده بکن و روشای پیشگیری لنخوشین و کنترولی نخوشین که پی بزنن برحال ارزوی اما و یک بسهمی خومن اطلاعاتی کافی من لطریقی این برنامه و لاختیاری و عزیزه قرار دابد و اگر علاقمن دل نسر نخوشی نکنی تر زنیاری تن به منو هاو کارانم لبرنامه آماده این لخزمت ایوی خوش ریسته بین با ایمیلی برنامه و پیوندی بکن و بنوسن که علاقمن دل نسر چه نخوشینه اما زنیاری زیادتر تن پیشکش بکن و لبرنامه که این دهات و حتما لپزشکان متخصصینی ارسه و بواری جور او جور دعوت که این که جوابی پرسیارکنی و ای خوش رویز بدنه و
لە کۆتایی بەرنامە جارێکی تر مەڵاوەتان لێکەم ئارەزوی سلامەتی مەست بۆتان و هیوادارین کە خۆش و سلامەت و تەندروست بن تا چاوپێکەوتنێکی دیکە و بەرنامەی داهاتوو مەڵاوەتان لێکەین و ڕۆژ و شەو و کاتی خۆشتان بۆ باواتە خوازین هەر بژین.